شەهید باسیل عەبدی میرزا حوسێن. شەهید باسیل عەبدی میرزا حوسێن لە ساڵە 1959 لە شارە بەغدا هاتە سەر دنیا. خوێنینە سەرەتایی و ناوەندی تەمام کرد و پەیوەندی کردە خزمەتە سەربازی. لە ساڵە 1980 لە لایەن ڕێژێمەوەرین بەعس و بی تاوان دەستگیر کریا و بی زانستنە ئەو تۆمەتە کە ئێڕایی دروست کریا کە لە زیندانە ئەبوغرێب دوای کۆچۆپیکردنە خێزانەکەی و زەفتکردنە ماڵ و موڵکی دەستوەسەر کریا. ئەی شەهیدە بێتاوانە تووشی خراوترین سزا هاتوو، سەرەتایش تا ساڵە 1983 کە سوکاری سەردانی کردیان لە زیندان ئەبوغرێب، وەلی دواخر هەواڵی نەمەند و شوونەواری نەمەند تا دوای ڕمیان ڕژیم بەعس لە ساڵ 2003 و ناوی لە ناو لیستە ئەو شەهیدەی لەبوو کە دەریاون لە سێدارە.